هەرێمی کوردستان و وڵاتی یابان یان گەلی کوردستان و گەلی یابان پەیوەندێکی توندوتۆڵیان هەیە و ئەو جۆرە پەیوەندێ لە بواری پەروەردە دەبێتەوەی ئەو پەیوەندیە بەهێزتر بیتن و جگە لە ڕێکخراوەکانی یابانی زۆر ڕێکخراوی تری بیانی ڕسمی و ناڕسمی هاوکاری وەزارەتی پەروەردەیان کردووە بۆ نۆژەنکردنەوە ڕێکخراوەکانی یونسێف و یونسکۆ و ڕێکخراوەکانی GIZ و چەندین ڕێکخراوی تر لەوانەیە من ئێستا نەتوانم ناوەکانیان بڵێم بێگومان لە ماوەی 4 ساڵی ڕابردوو زیاتر لە 2000 قوتابخانە خوێندنگا لەلایەن ڕێکخراوەکان و لەلایەن خەڵکەوە خەڵکی کوردستانیشەوە ئەو خەڵکانێک کە توانە دارەیان هەیە و لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانیشەوە تەبیعی نۆژەن کراوەتەوە واتە ساڵانە حکوومەتی هەرێمیش بودجەیەک دابین دەکاتن بەڵام ئێمە زیاتر لە 8000 قوتابخانەمان هەیە ئەو قوتابخانانە بە تایبەتی لە شارە گەورەکان زیاتر لە 1000 قوتابی خوێندکاری تێدایە بەردەوام پێویستی بە نۆژەنکردنەوە هەیە.